فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. دعاني خوشويستم بيارمتي خواهي پروردگار باسی ئەواکەین ئەولادی مسلمان و ئەولادی کافر ئایا جیاوازی چییە لە نێوانیان؟ کچ و کوڕی مسلمان و کچ و کوڕی بێباوەڕ، ئەو کچ و ئافرەتانەی کەوا لە ئەوروپا ئەژێن و ئەو کچانشی ئەو کوڕان مسلمانان ئەژێن لەژێر پەروەردەی دایک و باوکێکی مسلمان و ئەو کچ و کوڕانەشی کەوا لە ئەوروپا و لە وڵاتە بێباوەڕەکانن لەژێر پەروەردەی ئایا لەژێر پەروەردەی دایک و باوک ئەژێن یاخۆت لەناو حەضانە و دایانگە و لەو شوێنانەکەوە حکوومەت گردوێتە ئەستۆی خۆیەوە. سەرەتا با بزانین قورئان ئاماژە بە چییەکە سەبارەت بە حەقی باوک یا دایک ئەو جار دێنە ناو ئەو بابەتەوە. خوای پەروەردگار فەرمێ ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. خوای پەروەردگار فەرمێ ئێمە ئامۆژگاریمان بۆتان هەیە بۆی کەوا ڕێز لە دایک و باوکتان بگرن، بە تایبەت دایک لەم ئاەتە باسی دایکەکات. حملته أمه وهنا على وهن. هەڵبەتە هەمووتان ئەم ئاەتەتان خوێندووەتەوە، ئەگەر نەتانش خوێندە بێ هاتووە بەوای گوێتانە. ئایا ڕۆژێک لە ڕۆژان لە یەک داوەتەوە وهنا على وهن معنای چییە؟ کە خوای پەروەردگار ئامۆژگاریمان ئەکات. حملته أمه وهنا على وهن وفصاله في عامين. ئەو دایکەی کەوا دووگیانە، ئەو دایکەی کەوا حاملە، ئەو مناڵەکەوە ناوسکی دایکە، ڕۆژ بە ڕۆژ کە ئەو مناڵە گەورە بێتەوە لە ناوسکی دایک، ئەو دایکە بێتاقەترە بێت، ئازاری زۆرترە بێت، مەشەقەتی زیاترە بێت. وهنا على وهن مەشەقەت على مەشەقە. قورسی لەسەر قورسی، گرانی لەسەر گرانی، ئازار لەسەر ئازار، ڕۆژ بە ڕۆژ. خوای پەروەردگار باسی ئەو ئێش و ئازاری کردووەکەوە دایکان هەڵێگرن. ئەو فەزلێکە بۆ دایک و باوکە بۆ دایکان نەگڕێتەوە. ئەو مناڵە چەندێک لە کۆرپەی عەزیەتی دایکێدا لە ناو زکی. وهنا على وهن. لە دوایەوەش کەوا 9 مانگ هەڵێگرێت. ئەو هەموو ئازارە، ئەو هەموو شەو نەخوونیە، ئەو بێتاقەتیە، تووشی مضاعفات دێ، تووشی نەخۆشی دێ، ناتوانێ حەب بخواتەوە دەرمان بخوات، قورساییەک زۆر لەسەرێتی. دواتر دوای ئەوەی کەوا مناڵەکەی ئەبێ نەجاتێ بێ وفصاله في عامين، دەی 2 ساڵ ئەو مناڵە خزمەت کە بە جوانەی شیری بدەرێ، شەو نەخوونی بکە، نەخۆشە بێ بە دیارێەوە دامشێت، زۆر ئازار و شکنجا چێشێ و دایکەیە. بەڕاستی پلەپایە زۆر گەورەی هەیە. بۆیە ئەو دایکانش کەوا لەسەر حەملە وەفاتەکەن پلەپایە زۆر گەورەیان هەیە لای خوای پەروەردگار. خوا فەرمیان اشکر لی وەلیوالدەیک، سپاسی من بکە، ئەو جار سپاسی دایکتیش بکە و سپاسی باوکت بکە. لەبەرەوە خۆشەویستەکانم با بزانین هەر لە مناڵیەوە
مافی دایک چۆنە دایک ئەوها مناڵ هەڵەگرێ لە ناوسکی و کە دواترش ئەیبێت بەو شێوازە بەخێوێکات لە ئاەتێکی ترا فەرمێ ووصينا الإنسان بوالديه إحسانا ئامۆژگاریمان بۆ ئینسانەکانەوەیە کەوا لەگەڵ باوک و دایکیان باش بن ئیحسانە زۆر باش بن لەگەڵ دایک و باوکتان حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا بهمان شێواز ئەو دایکە زۆر ئازارە کێشەیە زۆر عەزیەتە خوا بەدەست ئەو کۆرپەی خۆیەوە ئەمە دایک ئەوها مناڵ هەڵەگرێت بەم شێوازە عەزیەت ئەخوات لەبەرەوە خۆشەویستەکانم دایک پلەپایی زۆر گەورەیە أبي هريرة فرموديك جرته فرمي جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله من أحق الناس بحسن صحابتي قال أمك أبو هريرة فرمي بيغاية خزمت بيغمر إخوة عليه الصلاة والسلام فرمو يا رسول الله شبك ما باشترين هاوريخون فرمو دايكت أم صحابة برسالك شبك ما هاوريخون ما فرمي دايكت قال أمك قال ثم من أي باشان شيء فرمي أمك قال ثم من قال أمك قال ثم من قال أبوك لباش سي مرحلة باسي دايكا كانت أو بياو فرمي أما أم فرمودي فضلو بلو باي أويتيايا كتشاك من لقل دايكا بلو باي دايك زور قولترا لبرو ئەو هەموو ئازاری کێشاوە باوک ئەو هەموو ئازاری نەکێشاوە ئەو هەموو عەزیەتی نەکێشاوە شەو نەخوێنی نەکردەوە بە دیار مناڵێەوە لە پاشان فەرمێ قالە ئەبووک لەبەرەوە زانایان زۆربەیانە فەرموون پلەپایی دایک زۆرترە محاسبیە فەرمێ ئیجماعی نەقڵ کردووە کە دایک پلەپایی زۆرترە لە باوک لە پێشە چاکەکار بە لەگەڵ دایکتا ئەوجار باوکت ئەوجار بینە سەر خێزان دواتر دێنە ناو بەراورد لە نێوان ئەو گەنج و کوڕکچانە کە ئەو دایکە ئاوا گەورەیە کە ئەو باوکە ئاوا گەورەیە کە دواتر چۆن ئەبن خوای گەورە فەرمێ ومن آياته أن خلق لكم من أزواجه من أنفسكم أزواجا ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة لنفسي خومان خواهي پروردگار چی دروست کردووە ئەزواجا نێرومێی دروست کردووە کە کاتێک ئینسان هاوسەرگیریە کات لتسكنوا إليها بۆی ئەو پیاوانە بڕۆن لەلای ئەو ئافرەتانە بەحەسێنەوە کە تۆ بە ڕۆژ لە ئیش و کاسبیت بە شەو دێیتەوە ئیسراحەتەکەی خواردن حازرە هەموو شتێک حازرە ئەو ئافرەتە زۆر زۆر باشە لەگەڵت وجعل بينكم مودة ورحمة لەبەر ئەم دوو خاڵەیە ئافرەت و پیاو بە درێژایی ساڵ ئەمێننەوە لەگەڵ یەکتر خزمەتی یەکترەکەن ئەم دەستورە غەربە هاتە ناو خێزانی موسڵمانانەوە وایان لێ هات پیاو تەلاقدانی ژن زۆر ئاسان بێ بەلایەوە ئەجینا لە کۆن زۆر قورس بوو ئافرەت تەلاق بدرێ بەم شێوازە ئێستا نەبوو بەم ڕێژەی ئێستا نەبوو کەوا مەحکەمەکان پڕە لە تەلاق لەبەر ئەم دوو خاڵەیە وجعل بينكم مودة ورحمة خۆشەویستیەکی زۆر گەورە هەیە لە نێوان ئەو ژن و پیاوە وەڕەحمەت و سۆزێک هەیە لە نێوانیان لەبەرەوە خەدیجە خێزانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دایکی ئیمانداران لە قورسترین کات لەگەڵ پێغەمبەری خوایەوە عەلەیهی سەڵات وەسەلام چەند بە وەفا بوو بەرامبەری کە کاتێک جبریل وەحی دابەزان بۆ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە غاری حیرا پێی فەرموو بخوێنە فەرموو من نازانم بخوێنمەوە دوایەوە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە دابەزووی فەرمووی دەثڕونی فەرمووی دامپۆشن فەرمووی لەقەد خەشیت عەلی نەفسی فەرمووی وەڵاهی ئەترسم زۆر لە خۆی ترسا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام تووشی دڵە ڕاوچێ بوو تووشی گیان لەرزین بوو
ئەم شتە ئەم وەحی بۆ دانەبەزیوە بەم شێوازە. خديجة لولام داتي بفرميها فقالت رضي الله عنها أبشر فوالله لا يخزيك الله أبدا. فرمي مجدد لي بيها والله خواهي پروردگار سرشورت ناكات ئافرەتێکە زۆر زۆر باشە پێغەمبەری خوا ترساوە داچەڵەکاوە. خديجة ئەوها وەڵامی داتوە فەرمیوە مجدد لێ بێ والله خوا زەلیلت ناکات خوا سەرشۆڕت ناکات. بۆ إنك لتصل الرحم توصل الرحم بكارديني وتصدق الحديث رازقوي لقى خلقه وتحمل الكل لقى خلقه بار قرسي كان لا دي يارمتي خلقه دي بدن خلقه واروي أميني لنا وخلقك وتكسب المعدوم وتقري الضيف لقلها جاركاني وميوان داري ميوانت دي ريزيان ليقري أمها مخاليتي هاي بيغمري خو عليه الصلاة والسلام خديجة أمانيه هنا توبير فرمي سرشور ناكا چونك تو أوها باشي خواهي پرودگار كسيك سرشور ناكا باش بيت ما بس يرى خديجة كخزاني بيغمر عليه الصلاة والسلام زور زور بجواني لكاتي ناهموارا بيغمري خواهي برزاوكر عليه الصلاة والسلام لبرو خوشو يستكانم چاچی دایک و باوک چاچی خێزانەکان باشی ژن و مێرد لە گەورەترین نهێنەکانی نێوان هەردووچیانەکەوە ئەگەر بیپارێزن و باش بن لەگەڵ یەکە ئەو جار ژیانێک خۆش ئەبەنە سەر پەرۆدەیەکی باش بۆ مناڵەکانیان بەجێهێڵن. چونکە ئەو تەربیەتە لەلایەن ژن و مێردەوە بۆ ئەولادیان مەسئولێتێکی زۆر گەورەیە مسؤوليتي زور قوري لسرين أمام الله مسؤول أو دايكو باوكي يعني أو جنو ميردا أو تربيتها أبي زور زور جوان بيت زور باش بيه شرعي بيه أو تربيتها أبي والا جنو ميردكا لچوار خال مناليان پرورده كانوا نيلن لدست درچن يكم فيريان كان كوا بردوام لمال بن يكم المنزل دوم المسجد سيم المدرسة شوارم المجتمع أبي وين اللي بكن أو جنوبي أرده ولا منالي عم بكن بردوام حزيان لمالك خوين بيت كر واهيا كتي واهيا حزي لمال خوينية بو لبروا أو باوكو دايكيان أو جنوبي أرده جوشي وين نرخصان دو بو منالا ضلي بمال بكريتوا يواري اللي درس الدروا نازنا كيدتوا دوانزي شوش نايتوا بو لبروا مالوا پەرۆدەیەکی تیان نەبووە ماڵۆ ژیانێکی خۆشی تیان نەبوو بووی چی بکە لە خانوویەک لە بین چوار دیوار ئەبێ ئەو باوکو دایکە جەوێک بڕخسێنن بە ئەو مناڵاکەوە ئەو مناڵە ماڵەوەی بەدڵ بێت حەزی لە ماڵ بێ کە بێتەوە ماڵەکەی خۆی دڵی خۆش بێت دوایی مزگەوت ئەو باوکو دایکە ئەبێ وا لە مناڵکەن کە خۆیان حەزیان لە مزگەوت بێ نەک بە زۆر بینێری بۆ مزگەوت وهایان لێبێ حەزیان لە مزگەوت بێ تا مەزڕۆی مزگەوت بکەن مزگەوتیان لا شرین کەن لا خۆشەویست کەن دوایی مەکتەب قوتابخانە ئەو باوکو دایکە جاری وا هەیە باوک وا هەیە پەرژین بێ لە ڕۆی جاناتان کەسێکی سەفیهە نەخوێنەوارە حەزی لە قوتابخانە نییە مناڵشی نانێرێ بینێرە بە قوتابخانە با فێر بێ ناو مناڵ ببینێ چاوی بکرێتەوە چاوی ئاشنا بێ بە مەدرسە بە قوتابخانە با فێری عقل بێ ئەندەشت پێرە بێت على الأقل فێری تربیەتی نەدەن قوتابخانە فێری پەروەردەیەکەن ئەگەر فێری پەروەردەکەش نەبێ ئەگەر خۆی پەروەردەکەی سەقەت بێ مامۆستا چی لێ بکات دواتر هیچ نەبێ فێری خوێنەواریە بێت دوایی کۆمەڵگا مجتەمع ئەو مناڵەوا لێ بکات تێکەڵ بێ وها بێ لەگەڵ خەڵکە باش بێت حەزی لەناو خەڵک هەبێت نەک وشک بێت لایەک بگرێ لەبەرەوەمانە زۆر گرنگە کە دایک و باوک لە سەرەتاوە ئەولادیان لەسەر ئەم چوار خاڵە پەروەردەکەن زۆر گرنگە ئەگەر بێت و ئەساسی پەروەردەکردنی دایک و باوک بۆ مناڵەکانیان لەسەر تەخوا بوو ئەوە مناڵە ناڕوخێت خوا فەرمێ ئەفەمەن ئەسەسە بونیانەه عەلا تەقوا ئەوەی کەوا ئەساسەکەی بنچینەکەی لەسەر تەخوا پەروەردە بێت
على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار. أو باشتركوا كسك لسر تقوى پرورده بيت أساس بنچينك لسر تقوى بيت ياخد كسك أساس بنچينك بونو منا لسر كناري دريا توبتو خانوه بكي لسر كناري دريا آية لسر كنار خانوه بكي آية أو كنار بورده ودناي رخينه وخانوه أساسكشي بقود بيرخينه ياخد كسك خانوه بكا لسر دینگە و لەسەر ڕەبات و لەسەر شیش و سەب بۆیە خوای پەروەردگار فەرموویەتی ئەبێ ئینسان ئەساسەکەی بنچینەکەی لەسەر تەقوا بێ نابێ لەسەر فکرێکی تر بێت بۆیە خۆشەویستەکانم ئەمە فێرتەکە کە ئەگەر ئەساسەکە لەسەر تەقوا بوو گەورەژوی لا ناچێت پەروەردەکە لەسەر بنچینێکی باش بێت ئەو مناڵە گەورەش بێت لا ناچێ ئەگەر لاش بدێ بۆ ماوەیەکی کەمە و دێتەوە سەر هیدایەتەکەی لەبەرەوە خۆشەویستەکانم ئەگەر مناڵ لەسەر پەروەردەیەکی سەخت پەروەردە بێت دواتر گەورە بێ عەزیەتی دایک و باوکێدا ئازاری دایک و باوکێدا جنێو بە دایک و باوکێدا جاری وایە لەعنەت لە دایک و باوکێکە ئەمە هەبووە عەبدوڵای کوڕی عەمرە فەرمێ قال رسول الله صلى الله عليه وسلم إن من أكبر الكبائر أن يلعن الرجل والديه لەگەورەترین گوناهەکان ئەوەیە کەوا مناڵ لەعنەت لە دایک و باوک خۆی بکات قيل يا رسول الله وكيف يلعن الرجل والديه قال يسب أبا الرجل فيسب أباه ويسب أمه مناڵ جنێو بە باوکێدا جنێو بە بابای خۆیدا جنێو بە عەشرەتەکەیدا جنێو بە دایکێدا ئەوە لەعنەتکردنە ئەولادە کە سەقەت پەروەردە بێت دواتر وەفای بۆ خۆتیش نابێ لەبەرەوە خۆشەویستەکانم بەو شێوازەیە ئەمە ئەمێنێت